بپی بریاری انجمنی وزیران شماره 232 ل 27 سی 2024 تایبەت بە دابەشکردنی زەوی بەسەر فەرمانبەرانی حکومەتی هەرێمی کوردستان وەزارەتمان وەزارەت شارەوانی و گەشتوگوزار هەڵسا بە ئەنجامدانی ڕێکارەکانی تایبەت بە دابەشکردنی زەوی وەزارەتمان هەڵسا بە ئامادەکردنی ڕێنمایی تایبەت بە دابەشکردنی زەوی بەسەر فەرمانبەران ئەو فەرمانبەرانەی کە پێشتر سوودمەند نەمونە لە وەرگرتنی زەوی هەروەها ئەو خانەنشینانەی کە لە کاتی ژیانی وەزیفیدا سوودمەند نەبوون ئەوانیش شمولیان دەکات ڕێنمایەکە ئامادەکرایە و ئەمڕۆ جەنابی وەزیر نووسراوەکەی واژوو کرد بۆ ڕۆژنامەی وەقاعی کوردستان ناردوومانە بە مەبەستی بڵاوکردنەوە دابەشکردنی زەوی بەسەر فەرمانبەران بە پێی دوو بنەمان دەبی بنەمای شوێنی لەدایک بوون و شوێنی کارکردن بە پێی بوونی زەوی پێویست لە سنووری هەر شارەوانیەک فەرمانبەر سەرپشک دەکرێت یان لە شوێنی لەدایک بوونی یان لە شوێنی کارکردنی زەوی وەردەگرێت زەوی دابەشکردنیش بە پێی پێویست شارەوانیەکە بە ڕێگەی تیر و پشک دەبێتن بە پێی خاڵبەندی کە خاڵبەندیەکانیش ساڵانی خزمەتە ژمارەی ئەندامانی خێزانە شوێنی لەدایک بوونە ئەوانە ڕەچاو دەکرێت فەرمانبەرانی کە سوودمەند نەبوونە پێشتر لە وەرگرتنی زەوی و ئەوانەی خزمەتیان لە 8 ساڵ بەرەوسەرەوەیە ئەوجا بە پێی خاڵبەندیە ئەوانە دەخرێنە چێبرچێ و بە پێی بوونی زەوی هەر شارەوانیەک ساڵانی خزمەت حیساب دەکرێت ئەوجا لەوانەیە لە 8 ساڵ زیاتر بگرێتەوە بە جۆرەی خاڵبەندیەکان دابەشکرێت.